کۆمەڵگاکانی بەشەری مرۆڤایەتی هەر لە کۆنا بەبێ ئەوی میوزیکیان هەوبێ سروشتی میلۆدیەکان هەم لە سروشتی ریتمی گۆرانیەکان ئیمانە. ئەڵێم هەمانە. ئەگەر بین ساڵی 2021 دوو خاڵی زۆر گرنگ یەکەمیان قەیرانی ئاوازدانەرمانەیە ئێمە کێشەیەکمانەیە لە بەتابەتی لە باشووری کوردستانە کە کەمی ئاوازدانەرمان هەیە و کەمی ئاوازدانانمان هەیە لە بەرەمێنانە کەمە کاریگەری گەورەی دروستکردن لەسەر دنیای گۆرانی و مۆسیقا وای کردووە زۆر لە گۆرانی بێژان پەنابەرن بۆ تەوی گۆرانی کۆنەکان کە یاخود پەنابەرن بۆ گۆرانی کەفەر گۆرانی وڵاتانی دراوسەکە هێڵێنەوە. کێشەی دووەمیان ئەوەیە خولانەوە لە بازنەیەکی نۆستالجای کۆنا کە وای کردووە ئێمە ئەوەندەی بیر لە وتنەوە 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 بکەینەوە ئەوەنە بیر لە خوڵقانی کارینەیەکی گۆرانیانە لە یوتیوب و لە سۆشال میدیا لە ڤیوی گۆرانیەکی نوێی دانراوی یەکێک لە مۆزیسان پرسیارە جگەی ڕامانە گۆرانی و لایلای دایک سەرەتای